ئەوڕۆداد گاییەکەمان ڕۆی بڕێوەچوو لە پاش جلسەکەیدا دوو پارێزەری وان ئامادە بوو لە پاش جلسەکەیدا. لە پاش جلسەکەی دوو پارێزەر ئامادە بوو، ئەمەش بەڵگەکانمان هەموو خستە ڕوو کە دەڵێنە ئێمە زیادە ڕۆینە، بەڵام هەموو بە بەڵگەکان لە پارێزگاری هەولێر، شارەوانی هەولێر، وەزارەتی ئاوەدانکردنەوە هەموو یەک لە دواییەک دەڵێتن لاریمان نییە لەسەر ئاوەدانکردنەوەی گوندی ڕشتین مزەفەر. باشە گوتمان زیادە ڕۆی یەکەمان لە چییە؟ بەڵگەکانیشمان خستە ڕوو، بەڵگەکانیشمان هەموو تەواو و سەنەدی تاپۆی 2022مان دا جەنابی دادوەر. جلسەکەش تاجیل بوو لە بۆ 21 مانگە چی کەسیان ئامادە نەبوون، پارێزەرەکانی وان داوای تاجیل بوونیان کرد. لەبەرەوە هیچ بەڵگەچی وان نییە کە بێن دیفاع لە خۆیان بکەن، کە دەڵێن ئەمن زێدە ڕۆی، ئەمن زێدە ڕۆ نیمە، من خاوەنی ئەو گوندەیمە، دەگەڕێتەوە من نەوەی نەوەی ئەو گوندەیمە، یعنی سێ نەوەمە. ئەو گوندە لە ساڵی 1600ەکان گوندیمە بووە. تاپۆمان هەیە، سەندمان هەیە کە هەولێر، هەولێر شاری قەلا و منارە قەزا بووە، سەر بە ویلایەتی کەرکووک بووە.